بەڵێ ترێکێک لەو بابەتانە کە حکومەتی هەرێمی کوردستان گرنگی پێداوە بە تایبەتی پرۆسەی خوێندنە لە نێو چاکسازیەکان ئەمساڵی ژمارەیەک لەو قوتابیانەوە کە بینیمان لە نێو چاکسازیەکان دەرچوون لە پۆلی دوازدەی ئامادەیی سەبارەت بە پرۆگرام و هەروەها پلانەکان بۆ داهاتوو و کاریگەریان بابەتە لەسەر پەروەردەکردن و شیاننەوەی ئەو کەسانە لە نێو چاکسازیەکان زیاتر قسە دەکەم لەگەڵ میوانەکەم بەڕێز کوێستان محەممەد وەزیری کار و کاروباری کۆمەڵایەتی حکومەتی هەرێمی کوردستان لە هەولێرەوە لەگەڵمە کوێستان خانم کاتت باش گرنگیدان بە پرۆسەی خوێندن لە نێو چاکسازیەکان تا چەندە کاریگەری هەبوو هەنگاوێکی گرنگە بۆ کەسانە لە نێو چاکسازیەکان لە بواری پەروەردەکردن بە تایبەتی و شیاننەوەیان دواتر زۆر سوپاس لاو لە بینەرانی کەناڵەکەتان چاکسازیەکان هەر شەش چاکسازیەکە ئێمە بە بەردەوامی چاکسازی لەناو زادراوەکان ئەکەین بەوەی کە شیاننەوەیان بۆ بکەین بۆ ناو کۆمەڵگا یەکێک لە بنەماسەرەکیەکانی چاکسازی خوێندنە جگە لە خوێندنەوە و جگە لە وەرشەکانی فێرکردنی پیشە جیاجیەکان جگە لە وەرزش ئێمە خوێندنیشمان هەیە لە هەر شەش چاکسازیەکە و لە هەر شەش چاکسازیەکە قوتابخانەمان هەیە کە ئەو سزادراوەیە کە خواستی خوێندنی هەبێت لێرە ئەخوێنێت لە یەکی بنەڕەتیەوە هەمانە هەتاکوو دوانزە تەواوەکات دوای ژەچێتە زانکۆکان دیارە خوێندن یەکێکە لە هەنگاوەکانی بەرەو شیاندنەوە بەرەو تێکەڵبوونەوە بۆ کۆمەڵگا و ئەوانە کە ئەخوێنن لەلای ئێمە کە دەرەچن بڕوانامەیان هەیە ئەتوانن بە بڕوانامەکەیان پیشەی جیاجیا بۆ خۆیان بدۆزنەوە بۆیە بەڵێ خوێندن کاریگەری زۆری هەیە لەسەر سزادراوەکان ئەو سزادراوانەی لای ئێمە ئەخوێنن هەڵسوکەوتیان زۆر جیاوازی هەیە لەوانەی کە ناخوێنن باشە کوێستان خان بەبراورد بە پێش ئەم دەستپێکی ئەم پرۆسەیە تا چەند دەتوانین بڵێین پرۆسەی خوێندن و بەشداریکردنیان لە بواری پەروەردە کاریگەری لەسەر داهاتووی ئەو کەسانە بۆ کە لە نێو چاکسازیەکاندان ئایا ئامارێک هەیە کە بڵێین جیاوازی لە نێوان بەرلەم پرۆسەی و دواتری نیشان بدات بە باری پۆزەتیڤەکەیدا بەڵێ بە دڵنیاییەوە ئێمە ئەگەر زۆر جار خۆم کە ئەچمە چاکسازیەکان سەردانی قوتابخانەکانەکەم سزادراوی وا هەیە تەمەنێکی زۆری هەیە بەڵام دانیش تۆ لە یەکی بنەڕەتی ئەڵێ من ئاواتمە فێری خوێندن ببم کە فێری خوێندنە بێت ئەو کاتە فێری خوێندن و خوێندنەوە ئەبێت ئێمە لە کتێبخانەمان هەیە لە هەر شەش چاکسازیەکە ئەو کاتە هەنگاوی دووەم دەزەکا بە خوێندنەوەی ئەو کتێبانە هەنگاوی دوای ئێوە دەزەکا بە نووسین سزادراومان هەیە 13 کتێبی نووسیوە لە ناو چاکسازیەکانە بۆیە دەستپێکی خوێندن هەنگاوی زۆر گرنگە بۆ خوێندن بۆ خوێندنەوە ئەوانش کە بڕوانامە بەدەستێنن کە دەرەچن کە چاکسازی جێ ئەهێڵن کە ماوەی سزاکەیان تەواو بێت لە دەرەوە بە بڕوانامەیەک ئەتوانێ پیشەی جیاجیا بۆ خۆی بدۆزێتەوە و ساڵانە ئێمە چەندین تەلەبەی زانکۆمان هەیە کە خۆشبەختانە و بە سوپاسەوە وەزارەتی خوێندنی باڵا هاوکارە بەوەی کە کورسی خوێندنیان بۆ دابینەکە و ئەیان بەخشێ لە پارەی خوێندن و وەزارەتی پەروەردەش مەنهەج و هەموو کتێب و پێداویستیەکان بە سوپاسەوە دابینەکە کەواتە ئیشەکەمان پێکەوە وای کردووە کە سزادراوەکان لە ڕووی ئاکار و هەموو شتانەوە جیاوازیان هەبێت ببنە خاوەنی بڕوانامە و جیاواز بن لە سزادراوەکانی تر بەڵێ ئەو گرنگی پێدانە و ئەو خزمەتگوزاریانەی کە بۆ ئەو کەسانی ناو چاکسازیەکانن تا ئەو کاتە بەردەستە کە لەوێن بە تایبەتی ئەو کەسانەی کە پرۆسەی خوێندن تەواو دەکەن وەزارەتی کار و کاروباری کۆمەڵایەتی دوای گەڕانەوەی ئەو کەسانە بۆ ناو کۆمەڵگا تا چەندە پاڵپشتیانە هەم بۆ درێژدان بە پرۆسەی خوێندن هەم بۆ بابەتەکانی دیکە کە تێکەڵی کۆمەڵگا ببنەوە بۆ دۆزینەوەی هەلیکار یا پرسی پەیوەندیدار بە ئاسایشی کۆمەڵایەتی بەڵێ خۆی ئێمە بەرنامەیەک هەیە دوای ئەوەی سزادراو ئەچێتە دەرەوە لە دەرەوەش توێژەرەکانمان بە تایبەتی بۆ نەوجەوانەکان توێژەرەکان بە بەردەوامی لەگەڵیانان بۆ ئەوەی کە خوێندن تەواو بکەن بۆ ئەوەی کە جارێکە تووشی تاوان نەبنەوە بۆیە ئەم پرۆسەیە ئەم پرۆژەیە بە پشتیوانی یونیسێفەکە هاوکاری توێژەرەکانی ئێمەکە کە دوای ئازادبوونی سزادراوەکان سەردانیانەکەن لە ناو خێزان لە ناو کەسوکار لە شوێنی خوێندنەکانیان
زور باشا بگشتي روشي چاك سازي كان لهريمي كردستان چون او شش چاك سازي كلا سر تاسري هريمي كردستان هيا بريار بوكا پروژه سي تايبت بلي بردني گشتي جاري كي ديكا در بكريتو هموار بكريتو بلام ديار كه بهوي پك كوتني كاركاني پرلمان و راگيرامه كاريگري كردو تسردوخي چاك سازي كان بله تنها بلای رایگیری که لبردمی ایم عباد بو اوی که لصاصت نتوان چاکسازی بکن او خواسته که همانه بیهنه دیده اوی که قلبارغن ناو چاکسازی کن به تایبتی چاکسازی کنی گوران دو اوانه و سی اوانه خوی که بای ترخان کراو بینا که اساس زاد راوی لیا اما او خواسته همانه بو چاکسازی نتوانی لصاصت جبجی کن بو اساس او مكتباني كرناو چاكسازي كانا هن بو 900 كز دروس كراوا بلام امل السيماني بو 9600 صدراو مان هي استا هولي سيمينار مان كتاب خانه كمان ورشه كان مان هم بو 900 كز دروس كراوا بلام اسادو برابر زادراو مان هي بل بو ايما لم كابينيا بروجي اساك مان اماده كر بولي بردني گشتي وناديش مان انجمن شورا او ركاري اسان شيبري تنانه دیا کم کوبونوش بانکل لرل سروکایتی پرلمان و لیجنه پیوندی دارکان چکه اوانش پروژه اصایی چان هبو و بریار بو که هر دو پروژه اصا که خوانوی لیکمی بو بکریو بکریه به پروژه اصایی کولی بردین گشتی در بکرید بلام خود زانی سالی کتایی پرلمان به هوی ناکوچه سیاسی کانو کونه بونه و دوهایش پرلمان هلوشن رایه و با امید موایه که پرلمانی دهاتو یکم کاریان او به که او دو پروژه اصای خوانوی یکمی باب کن و لبردین گشتی در بکن بله که او خزمت گزاریانی که لنیو چاکسازی کن هی پاو پشتی کنی وزارتی کارو کاروباری کمالاتی با هشیار کرنوی هم کمالگا هم و کسانی لنیو چاکسازی کنن تا چند کاریگری هبو لسر کم کردنوی رجوی تاوان لکمالگا دا بله خوی بابتی کم کردن و زیاد کردنی رژه تاوان او هیچ پیوندی نه با وزارتی ایمه و نه با چاکسازی کانه و نیه بلام اوی پیوندی به ایمه و های دابین کنی خزند گزاری کانه بو اوی که چاکسازی انتیاب کن بو اوی شیند نویان بو کن بو ناو کاملگا ایمه لمه اپی منوه ایلم کابینه زو سرکوتو بوین توانی و مانکا ورشکانی فیربونی پیش جادیا کن هموی بخین و کار و سزادراوان لیرا فیری پیش جادیا بکن تناند لحولیر و لدهوگ بلی خانوی پلاستیکیش من هی که فیری کشتوکال یا نکن برهمکانی شان بکاره هین ریتو با خوین هر وها خویندن گرینجه کتایبتی من پیاوا لگل وزارت پرورده همو ماموستای همو وانکان من دابین کردوا هر وها لکتاب خانه سال شاری سلیمانی زیاتر لده هزار کتاب من هیا لچاکسازی هولیر دهوگ به همان شیوا لگل وزارت روشنبیری همه هنگی من کردوها جمعری که زور کتابی هم بانردوین و دو من لکردون که هر کتابی که تازه چاپکن جمعری که لبنین با چاکسازی کن سبارت به سمینار و کار و کبونه کن جگلوی چند رخ رایشی نو دولتی و نو خویی هاو کار مانن با او کار رو کبونو سمینارانا لگل یکی تی زنانی اینیش لیکتی گیشتنیق من هی با اوی که سمینار اکن با سزاد راوکن با تایبتی اوانی با کارهنه ریماده هوش برن با اوی پیان بلند که اما لرهی دینی شو رگ پیدراونیا با اوی که بتوانین لبلای با کارهنه ریماده هوش بر دوریان خینوا بوی ببینه کسی که آسایی که چونه ناو کاملگا جاری که توشی بکارهنانی ماده هشبر نبنه و بله برایس کستان محمد وزیری کارو کاروباری کاملایتی حکومتی یارمی کردستان سپاس لحولی رو لگل من بوی